جارێ کابرا هەبوو لای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ ئەوەنە چوو بۆ تەمەنەوە، یعنی مۆکانی برۆی هاتبووە خوارەوە بەسەر چاویە، گۆچانێکی بەدەستەوە بوو پیرە پیر بە یعنی بە حاڵ ئەڕۆی. کە هاتە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی ئەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، باشە پرسیارێک، پیاوێکی پیری بە تەمەن ئا لەم تەمەنەی مندا هیچ تاوانێک نەمابێ نەیکردبێ، هیچ تاوانێک نەمابێ نەیکردبێ، هەرچی مەعسیەت و گوناه و تاوان نەکردبێتی، هەرچی خوا پێی ناخۆش بێ کردبێتی، فهل له من توبە؟ دەتوانێت تەوبە بکات، دەتوانێت پەشێمان بێتەوە. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمێ ان الله يقبل توبة العبد ما لم يغرغر، حتى ئینسان نەگاتە غەرغەرە. في قرآن فرمي إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب. جامعك فرمي التوبة بكن لنزيكترين كاتا. لحديث صحيح پیغمبر صلى الله عليه وسلم دفرمي كإنسان گناهی کرد فرشتەی لای چەپ کە گوناهەکانی ئەنووسێت 6 ساعات، 6 ساعت ئەوەستێ. ئیتر خۆ سەعات ئەو وەختە 24 سەعاتە نەبووە، ئیتر ئەو سەعاتە خوا ئەزانێت چەنەیە، بەڵام فەرمێ 6 ساعت ئەوەستێ. ئیتر 6 5 دقەیە، 6 دقەیە، 6 ساعت یە خوا ئەزانێ. ئەڵێ بەڵکو ئەو ئینسانە پەشێمان بێت. ئەوانەیە 6 موقف بێ. 6 موقفی ئینسانەکە خۆی بێ. بۆ نمونە بزانێ لەمەیا دەرچوو فلتەرێکی تر، لەوەیا دەرچوو فلتەرێکی تر، ئەم هەموو تاوانە ئەنجامەدا. بۆیە خوای گەورە فەرمێ قو ئەنفوسەکم و ئەهلیکم نارا. هەڵبەتە چی وقودها الناس پەیوەندی والحجارة. بە ڕەحمی خوای پەروەردگارەوە هەیە.